ڕۆژەیەکی دیکەی و لەلایەن خێرخوازێکەوە پێشکەش بە هەڵەبجەکرە. بەشی زۆری فەرمانگەکان لەناو بینای خێرخوازان و سەرمایەدارانن. ئەوان پێداویستەکانی پارێزگاکە دابین دەکەن. حکوومەتی ژێشتا وەک پارێزگایەک خزمەتگوزاری بۆ هەڵەبجە پێشکەش نەکردووە. یعنی حکومەت لەبەرەوەی کە وەکو پێویست ئاوری لە هەڵەبجە نەداوەتەوە، ئاوری داوەتەوە وەکو پێویست نییە. اینجا پێویستە بەرنامەیەکی گەورە بۆ هەڵەبجەدا بنرێ بە پێی حەجب ئەو کارەساتی کە لێ یاوە ژێرخانی ئابووری تێکدا بەسەرێکا و هەڵی تەکاند ئەو هەموو ئاوارەی و دەدی سەری بەسەر هەڵەبجا هاتووە ئەبوو ئەو سمبولیەتەی تەقدیر بکرایە بپارێزرایە ئیشی باشری بۆ بکرایە بەس بە مەخابن بەداخەوە لە مستەوای پێویستانیە بۆ یە سەرمایەداران زیاتر هەڵەسن بە ئەو کارە. ئەگەر خێرخواز کارەکانی کرد با حکومەت بە ئیدامە بە کارەکانی بە ئێستا وەکو ئەم پرۆژەی ئێستا کە ئەوە تا خێرخواز کردوێتی دواتر ئەرکەکە ئەچێتە سەرشانی حکومەت کەواتە کارەکان ئەبێ بە دەستە جەمعی بکرێ. ئەگەر حکومەت ستافێکی تۆکمە بۆ ئێرەدانێ بڕوات بێوەکو نەکردنەکەی باشترە لە کردنەکەی. بەپێی زانیارییەکانی پەیام خێرخواز و سەرمایەداران لە ماوەی ڕابردوودا 7 قوتابخانە و 4 نەخۆشخانەیان لە هەڵەبجە دروست کردووە. ئەمەش نمونەیەکی دیکەیە کە سەنتەری ئۆتیزم و بەتێچوونی زیەکەی 2 ملیۆن دۆلار عەلی شێخ عێزەدین پێشکەشی شارەکەی کردووە. پارێزگاری هەڵەبجەش لەبری فشارکردن لەسەر حکوومەت و داواکاری بۆ ئاوادانکردنەوەی هەڵەبجە و جێبەجێکردنی پرۆژە بەنیازە سەرمایەداران و خێرخوازان دەعوت بکات بۆ ئەوەی پرۆژەی زیاتر بۆ هەڵەبجە جێبەجێ بکەن. بۆ سەرمایەداران، بۆ کۆمپانیەکان، بۆ خاوەن ئەو کەسانی کە بابرین خاوەن پول و پارەیەکن لە مڵاتە دەعوەتی جانکەین. ئێمە لێرەوە ڕایگەیەنین لە سەرەتای مانگی داهاتووە لەگەڵ غرفەی توجارە ژووری بازرگانی خۆمان، ژووری بازرگانی سلێمانی، سەد جەم سەرمایەداران، خاوەن کۆمپانیەکان، خێرخواکان کە ئێستا نمونەی جوانی وەکو کاک ئاسۆ و نمونەی جوانی وەکو کاک شێعەلی و کاک شێخ تاهیر و کاک شێخ ناجی و کاک حاجی عابیدی و کاک حاجی یاسین کلێرە نیە ئەتوانین لەگەڵ حاجیەکانی تر، براجوانەکانی تر دەعوەتیان بکەین لە کۆنفرانسێکە. هەندێکیان لە بواری معریفا بەدایی 10 ملیۆن دۆلار خزمەتیان کردوین، هەردێکیان لە بواری سەحا بۆیە بەڕاستی بوارەکانی کە پێویستمانە. بەپێی زانیاریەکان خێرخوازان و سەرمایەداران بەردەوام دەبن لە پڕکردنەوەی پێداویستەکانی هەڵەبجا لە دروستکردنەوەی قوتابخانە و پرۆژە لە سێکتەرەکانی دیکەدا کە حکوومەت لە ماوەی دە ساڵی ڕابردوودا تەنیا بەڵێن نەبێت لەسەر ئەرزی واقع جێپەنجەی دیار نییە و هیچ پرۆژەیەکی گەورە و گرنگی جێبەجێ نەکردووە. سەرمایەداران و خێرخوازانی هەڵەبجا بەردەوامن لە بوژانەوە و ئاوادانکردنەوەی هەڵەبجا. ئەمە یەکێکی دیکەیە لەو پرۆژانەی کە سەرمایەدارێک پێشکەشی پارێزگای هەڵەبجێ کرد. ئەمە لە کاتێکدایە حکوومەت لە ماوەی چەند ساڵی ڕابردوودا هیچ پرۆژەیەکی جێبەجێ نەکردووە بۆ شارەکە کە جێدەستی دیار بێت و خەڵکی پێی دڵخۆش بن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.